شمشێری ذوالفقار هی کێ بووە؟ هی رسول اللە بووە صلی اللە علیە وسلم نەک هی عەلی. وە بۆ پێی وتراوە ذوالفقار؟ یەعنی بەشی پشتەوەی لە فەقەڕەی پشت دەچێ، گرنج گرنج بووە بەشی پشتەوەی، بەشی پێشەوەشی تیژ بووە. باشە معنای ئەوە نییە دوو سەر بووە. ئەوەی کای بینن لە فلیمی ڕیسالەوەمانەیە کە پیشانتانیان. ئێستا ئێمە باسی چیمان کرد؟ لە صحیحی بوخاریە هاتووە کە وەحشی لەسەر کوشتنی طوعەیمە کۆیلەی جوبەیرە بێ، جوبەیر ئەڵێ حەمزەم بۆ بکوژە چونکە طوعەیمەی ئامۆزامی کوشتووە ئازادە یەکەم. وامان نەوت، ئەمە لە صحیح بوخاری هاتووە، قسەی من نییە. دانێ نووسی بووی وەڵا فلیمەکە ئەڵێ هیندی کچی عوتبە بووە. فلیمەکە دین لە فلیم فێرە بێ ئاوا باشە. مسلمان دین لە فلیم فێرە بێ، لە صحیحی بوخاری فێری نابێ کە لە دوای قورئان صحیحترین کتێبی دینەکەمانە. ئاوا خەڵک چەواشە کراوە و داماو کراوە. ئێسەش ئێمە ئەو بۆیە وتم ذوالفقار شمشێری رسول اللە بووە و بۆیە پێی وتراوە ذوالفقار لەبەرەوەی پشتەکەی وەکو فەقەرە بووە ئاوا گرنج گرنج بووە. ئەمە بە صحیحی هاتووە لە حەدیثە، نەچی تۆ بڵێ ئەی بۆ لە فلیمی ریسالە ذوالفقار بە عەلیە و دوو سەریشی هەیە. وا نییە. ئەو فلیمە زۆربەی بەسەرهاتەکانی لە شیعە وەرگیراوە کە تۆ سەیریەکەی. وە تا ئێستەش زۆربەی فلیمی پێغەمەران و نازانم چی و چی هەمووی کە بۆ تۆ عەرز ئەکرێ هەر ئەوانەی کەن، هەر ئەوان دروستی ئەکەن، هەمووشی بۆ ئەوەیە وردە وردە تۆ بکەنە شیعە بێ ئاگاو لە خۆ بێت. زۆر کەسیش بووە ئاگاشی لە خۆی نییە. جا ئەسڵەن شمشێری دووسەر یا خەنجەری دووسەر بە کێ بوو؟ ئەبو لوئلوئەی مەجوسی. کەی پێکوشت؟ عومەری کوڕی خەتابی پێکوشت. یەعنی بە فلیم ئەو ئالەتەی عومەری پێکوژراوە لای تۆ جوان ئەکرێ ئەگەرچ لە خۆ نییە. بە فلیم سەیریشی وانییە. شمشێری ذوالفقار یعنی شمشێرێک کە پشتەکەی وەکو فەقەرەی پشوابێ، قەوز بێ و گرنج گرنج بێ، وە شمشێری رسول الله بۆ صلی الله عليه وسلم بەکاریەنەوە. دین لە فلیم وەرمەگرن گنا دوای خۆتانە بن بە فلیم. باشە دین لە کتێبە معتەبەرەکانی ئەهلی سوننەت و جەماعەت وەرگرن. وەخۆ ئەمە سێتان لێ نەیە کە واڵێم هەر مەلاش هەبووە لە فلیم وەری گرتووە وای وتووە، هەر ڕێک وای وتووە، قسانی کردووە. ئیتر جا مەلا لە فلیم وەری گرێ خەڵکی داماو بۆ وەری نەگرێ؟ هەر مەلا هەبوو خۆی ڕیکلامی بۆ فلیم کردووە. ئەو فلیمەی کە دەریان کرد ئەکتەرێک کە شەو ڕۆژ لە دیسکۆکانی لوبنانایە و خەریکی داوێن پیسیە دەوری ئیمامی عومەڕ ئەبینێ، خۆ مەلا ها وتی دروستە و سەیری کەن و فلیمێکی چاکە و دینی لێ وەرگرن و مەلا وای وت. هەر قەڕەزاوی هاتە سەر شاشە وتی شای فلیمە سەیری کەن. زۆرێک لە بەناو داعی و مەلاکانی تریشیان یعنی دینی لێ وەرگرن سەیریکەن. یعنی چی؟ یعنی وەریگرن. ئەوە بەشێکە لە ژیان نامەی رسول الله عمەری کوڕی خەتاب، خەلیفەکانی تری دینی لێ وەرگرن، فەرموو سەیری. خۆ کامرا خۆشی ئەڵێ ئەمە سیناریۆیە من نووسیومە، خۆم نووسیومە سیناریۆیە. ئێوە ئەڵێ وەریگرنەوە بکەن بە دین و لەسەری بڕۆ. خەڵکیش سەیری کرد و بەخوا زۆریشی پێخۆش بوو. یا هی حەسەن و حوسەین، ئەویش عەینەن شت، فتوایان بۆ نەهێنا، هەمووی فتوای بۆ هێنن. شەڵا مەلایەک کۆلکە مەلایەکیش فتواکەی بایە. وەڵا سەرۆکی یەکێتی زانایانی ئیخوان موسلیمین فتواکەی بۆیە، هی ئەمی تر و هی ئەوی تر و هی ئەوی تر. خەڵکیش دانیشە سەیریەکە و دینی لێوە. کارەساتە بەڕاستی. بگەڕێنەوە دین لە سەرچاوە ئەسڵیەکانی خۆی وەرگرن. رسول اللە صلی اللە علیە وسلم فەرمووی دوو شتم تیا بەجێهێشتوون دەستی پێوە بگرن گومڕا نابن. چی و چیە؟ کتاب اللە و سنتی. نەیوتووە کتاب اللە و فلیمی ریسالە، فلیمی عومەر، فلیمی حەسەن و حسین، وای نەوتووە. قوڕ بەسەرەوەی کە واز لە کتاب و سوننەت دێنێ ڕوا بۆ فلیم و دراما. کورە خۆ سەیرتان لێ نەیە. باسیشم کردووە جارێکی تر لەگەڵ جەنازەیە ڕۆشتم، چوار پێنج سیارە ژن هاتبوو، وتم ئەرێوە بۆچی هاتوون؟ دروست نییە. ها ئوم سەلەمە فەرمێ نەهیمان لێکرا دوای جەنازە بکەوین. بەس ئەڵێ نەهیەکە زۆر توند نەبوو بەڵام نەهیان لێکراوە. ئەیو ئەوە نییە لە فلیمە تورکیەکانە هەمویان هات دوای جەنازە کەون ژن و شت. تاو فلیمی تورکی دینە بە دوای کەوین، تۆش بێ قبوڵی کە کتابی جی و سنەتی چی و. ئەوە قوبڵی. ئاوا خەڵک وردە وردە شتانە بە دین لی کە سەیری.